زیادی پنجمین سالی لسی دردانی فرزادی کمانگرو هاوریانی دا. امروز شما 19 مانگی گلان سال روژی لسی دردانی فرزادی کمانگرو یارانی اوه. امروز لکاتیک دا یادیو عزیزان دکی نوکا کاملگای کردستان جاری که دیکا کوتوت بردم از مونیکی دیکاوا. جماوری شاری مهاباد برانبر با جنایتی که رژیمی کمار اسلامی بپی ناوروکی دجبجن که ابناغی بیرو باوری لسری دامزروا بپی ناوروکی سرمایه دارانی که هرگیز بر جواندی سرمایه دارک نخات بر بی عدالت یک که دجب انسانی که استملک رو کرابید بپی سیاستی که بناغکی لسر دیکتاتوریتو چاو ترسین کردنی خلق دامزروا لحولی پرده پوش کردنی دایا قارمانانا خروشان. امروژانه لهمان که دا روژانی پرلیش و ازاری اعدامی چندین رولی تیکوشری خلکی کردستان من بیردخنوا. پینج سال لمو بر لوها روژگ دا فرزاد کمانگر، علی حیدریان، شیرین علمهولی، فرهاد وکیلیو، مهدی اسلامیان، سر رای نارزایتی در برینکی جماوری لاستی کردستان و ایران و جیهان، رژیمی کمر اسلامی بپی سیاستی که لپیش دادار اجراو بریاری اعدامیم تی کشرانی در کردو بریوی برد. لناو امگن بخت کردوانانه دا فرزادی کمانگر بتای بد سیمایی که ناس راو خوشویستی جماور بو. فرزاد کمانگر لسال 1355 لشاری کامیران ندیک بو. دوای ورگرتنی دیپلوم با ماوی 4 سال خریکی کاری وانوتنوا لدهاتکانی کامیران بو. دواتر لە بابەتی دەروونناسی زانکۆی پەیامنۆری شاری سنا درێژەی بەخوێندندا و دوای تەواوکردنی زانکۆ سەر لە نوێ گەڕایەوە بۆ کامیاران و پەروەردە و بارهێنانی ئەو منداڵانەی کە ئەوینداران خۆشی دەویستن درێژە پێدا. فەرزاد لە مانگی پوشپەڕی ساڵی 1385 لە سەفەرێکدا بۆ تاران لەلایەن مەئمورانی ڕژیمەوە گیرا و تاکاتی گیانبەختکردنی بەردەوام لەژێر ئەشکەنجە و ئازاری جەستەیی و ڕۆحیدا بوو. فەرزاد لە هەموو دەورانی بازجویی و ئەشکەنجەدا نمونەی قارەمانێکی خۆڕاگر بوو. فەرزاد تەنیا موعلیمێکی شۆڕشگێڕ نەبوو، بەڵکو نمونەی ئینسان دۆستێک بە مانای واقعی وشە بوو. ئەو عاشقی مناڵان، پارێزەری مافی ژنان، هاوخەباتی کرێکاران و دوژمنی ستەمکاران و چەوسێنەران بوو. فەرزاد ئەدیبێکی خۆشزەوق و خاوەن شێوەی تایبەت بەخۆی بوو. فەرزاد شۆڕشگێڕێکی سۆسیالیست بوو. ئەو ئەوەندەی کە دڵی لەلای مناڵانی بێبەشی ئاوایەکانی دواکەوتووی ڕاگیراوی کوردستان بوو، بیری لە مناڵانی پاپەتی حاشیەی شارەکانی ئێران و مناڵانی سەرشەقام لە بریزیل و هیندستان و کیژۆڵەکانی قوربانی بەندەکانی بازرگانی سێکس لە تایلەند و فیلیپینیش دەکردەوە. فەرزاد وەکو معلمێکی شۆڕشگێڕی خاوەن بیروباوەڕێکی ئینتەرناسیۆنالیستی تەنیا بیری لەم خوێندکارانێکە لەسەر کلاسەکەی خۆی بوون نەدەکردەوە. ئەو بیری لە هەموو مناڵانێکە تەنانەت مەدرەسەیەکی ژێرکەپریشیان دەست ناکەوێ، بیری لە بەسەدان ملیۆن مناڵ لەسەر تاسەری جیهان دەکردەوە کە لە مەدرەسە و لە خوێندن بێبەشن. ئەو شۆڕشگێڕانە خەباتی دەکرد و لە ڕێگای بیروبۆچوون و ڕێبازێکی ئینتەرناسیۆنالیستیدا گیانی بەخت کرد. ئەمانە ئەم ڕاستیانن کە لە ڕەفتار و کردار و وتەکانی فەرزاددا ئەیان بینین. هەر بۆیە کەسێک بۆی نییە باوشەگەلێکی وەکو مامۆستای کورد پێناسەیەکی بەرچاوتەنگی ناسیۆنالیستی پێ ببەخشێت. ئەم لە چەشنی معلیمگەلێکی وەک سەمەد بێهرەنگی و بەهمەن عیزەتی و خوسرە و ڕەشیدیان و کەسانی تری لەم چەشنی ئەوان بوو. فەرزاد دەستکەوتی بەشەریەت بوو، دەستکەوتی هەموو ڕەنجدەرانی جیهان بوو. فەرزاد لە کوردستان چاوی بەژین پشکوتو بوو و ژیانی خۆشی نابووە پێناوی بێبەشترین مناڵانی کوردستان. بەڵام ئەندێشەی بەرزی و ئاواتە گەورەکانی ئەو هەر دیاردەیەکی کە ناوی ستەمی بەسەرەوە بێت و لە هەر گۆشەیەکی ئەم جیهانە بەڕێوە بچێت دەگرتە بەر. ئەو لە هەمان کاتدەکە معلمێکی شۆڕشگێڕ بوو و ئەرکی خزمەتکردن بە مناڵی ئاوایەکانی دواکەوتووی کوردستانی واستۆ گرت بوو. لە هەمان کاتدەکە لە دژی ستەمی نەتەوایەتی لەسەر نەتەوەی کورد خەباتی دەکرد، بیری لە هەر چەشنە ستەمێک لەسەر تاسەری جیهان دەکردەوە. چاو لەو نووسەرانە بکەن کە بۆ دفاع لە خۆی لە زیندان لە شێر ئەشکەنجەدا نووسیوێتی. چاو لەو نامانە بکەن کە بە کەلێن و کەلەبەری زیندانەکەیدا ڕێگای دەرەوەیان دۆزیوەتەوە
تا او راستيانه باشكرا ببينين. فرزاد اديبي كي بتواناو خاون سبك بو شورش غيريكي سوسياليست بو او هر بورا ديكا بدل اوينداري من دالاني بيبشي ديهات دوا كوت ورا كيداوكاني كردستان بو لناخو بيري لمنالاني بيبتي قراخ شاركاني ايرانو منالاني سرشقامي ولاتاني بريزيلو هندو كچاني قرباني باندكاني بازرگاني سيكس لا تايلاندو فيليبيني اشتكر دوا خوشوستي فرزاد بجوريك بناخي خلق داروش وكا هر کسو دیوید بجوریک ریز لیادو بیروری امتیه کشرشیل گیره بگرید. هر استاز زوریک لو کسانه فرزاد یان خوش دوید من دالکان یان نودنین فرزاد. خلکی کامیران سرکی ترین چواریانی شارکیان بناوی فرزاد و دکر دوا. فرهاد وکیلی لدائق بوی شاری سنو باوکیستی من دالو جیگری پیشوی مدیری اداره کشاورزیم شاربو. او لمنگی گولانی سالی 1386 دا گیرو چندین منگ لازیندانکانی سنا کرماشان و تهران دا کوتبر اشکنجو ازیت وازار. فرهاد وکیلی لانامیک داکا لزیندان و نوسیویتی دلی لابیدادگایی که ددقی دا بی اعدام محکوم کرام. بلام اگر روژی دجار اعدام بکنو دیستان زیندو بموا سلنوی هاواردکم ازادی. علی حیدریان لادایگ بوی شاری سنبو. حوکات لگل فرهاد وکیلی گیرو کو تجیر چون ترین اشکنجو و اویج لابیدادگای که ددقیده لامنگی سرماوزی 1386 بتاوانی اندامیتی لحزبی کریکارانی کردوستان به اعدام محکوم کرن. شیرین علمهولی آتشگا لادایگ بوی سالی 1360 لاوائی دیمی قشلاق حوکاتو لادورو بری شاری مکو بو. شیرین لسالی 1387 للاین هزکان اطلاعاتی سپاو گیرو دوای 21 روش گوستیانو باش کنجگایگ لتران. او دوای تیپر کردنی سال کنو منگ زیندان لگرتوخانی اوین لروشی هشتی سرماوزی هرو سالا بتاوانی اندامبون لرکراوی پجاگ دا حکمی آدمی بسرده سپا. مهدی اسلامیان خلکی شیراز بو. او لمنگی خاکلیوی سالی 1387 دا گیره بو. او لبرو تومتانیکا لبن رد عرستی برای گیان بخت کردوی محسین اسلامیان کرابو دکویت بر غزبی قازیو لابیدادگای کمر اسلامی دا به آدم محکوم دکرید. لمروژه دو لسالیادی گیان بخت کردنی فرزادو هاوریانی هاوبندی علی حیدریان، شیرین علمهولی، فرهاد وکیلی و مهدی اسلامیان دا هزاران صلاو درود دنیرین با گیانی عزیزیانو با ابن مال سربرزیکانیانو نفرت و بیزاری خومن لو جنایتی رژیم کمر اسلامی در دبرین. خوینی و عزیزانش تکلاوی خوینی فرینازی جوان مرگ بو. او فرینازی که همه استمکشی جن بو. کمری جنایت و سیدار اسلامی سرانجام روژگ لروژان که نتوانید زوریش دور بید تاوانیم کردوانی که دادگای عدالتی جماور دادتوا. خروشی جماوری خلکی مهابادو پشتیوانی به هزی جماوری خلق کردستان مجددری و هاروژیکن.